لە هەنگاوێکی نوێدا هونەرمەند دانا دارا پێشانگای خۆشنووسی تایبەت بە خۆی بە ناوی شەبەنگی پەیڤ کردەوە. هەر بۆیە لە زاری خۆیەوە ئەم هونەرمەندە باس لە دەستنیشانکردنی ناونیشانی پێشانگاکەی و مەبەست و ئامانجی کارەکەی خۆی دەخاتە ڕوو. ئێمە ئەمە دووەم پێشەنگامە، پێشەنگای تایبەتی بە ناوی شەبەنگی پەیڤ، واتە چۆن ئەڵێی وەکوو ڕووناکییەک ئەم شاعیرانە کاتی خۆی کە ئەم وتانەیان وتۆتەوە ئێمە ئەیخەینە بەر دیدی بینەران لە ئێستایا. ئەمەش هۆکارەکەی ئەوەیە، ئامانجەکەی ئەوەیە کە بەڕاستی تاکی کۆمەڵگەی کوردی بە ئاراستەیەکی زۆر خراپ ئەڕوا لە ئێستایا و بە زەرورم زانی من وەکوو تاکێک، وەکوو هونەرمەندێکی شێوەکار و خۆشنووس بتوانم ئەم شعری شاعیرەکان و کەسایەتیەکان بخەمە سەر تابلۆ و نمایشی کەم و و سوودێک بە بینەران بگەیەنێت بەڕاستی. من هەستاوم لەسەر پێشمەرگە ئیشم تیا کردووە لەسەر تەندروستی لەسەر هەموو بوارەکانی ژیان بۆ ئەوەی ئەو تاکانەی کۆمەڵگەی کوردی قەدر و مانووبوونی هیلاکبوونی ئەو بەڕێزانە بزانن کە لەسەرەوە خزمەت ڕۆژانە خزمەتی عامەکەن خزمەتی گشتیەکەن ئەو خەڵکەی کە لەناو کوردستانایە ئەو خەڵکەی لەناو شارەکانایە بەردەوام ئەوان لە خزمەتان و ئەم تاکانەش وا نەزانن بە ئاسانی ئەم نیشتیمانە و ئەم هینایان بۆ فەراهەم کراوە هەروا بە ئاسانی لەبەرئەوە بەمان بە هەوڵ و مانووبوونی ئەو بەڕێزانە بەدەست هاتووە ئێمەش ئەم تابلۆیانەمان نمایش کردووە بۆ ئەوەی سوود بە بینەران بگەیەنێت. میوانان و ئامادەبوانی ئەم پێشەنگەیە وێڕای دەستخۆشییان بۆ کردنەوەی پێشەنگاکە، لە هەمانکاتیش بە بایەخەوە دەڕواننە گەنجان تاوەکو زیاتر بێنە نێو مەیدانی ئەم جۆرە کارانە و پەیامێکی جوان بە بینەران و بیسەران بگەیەنن. هەموو پێشەنگاکان گرنگە چونکو بۆ ئەدەب و مەعریفەتی ئەو میللەتەیە. دوای ئەوە ئاستی توانای ئەو گەنجەیە. ئەمەش تابلۆکان کە ئەبینم هەموو شاعیرەکانی تایە و کۆمەڵێک کەسی بەهرەمەندی تیا و کەمە کۆمەڵێک دکتۆری تیا و لەگەڵەوەشە کۆمەڵێک لە شاعیر و نووسەرەکان و پیاو ماقوڵەکان کە قسەیان کردو ئەم هاتووە بە خەتێکی جوانی خۆی نووسیوێتیەوە. بەڕاستی دەستخۆشی لێ ئەکەم و شتێکی زۆر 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 پیرۆزە لە لای من. کردنەوەی هەر جۆرە پێشەنگایەک پەیامێکی جیاواز بۆ کۆمەڵگە دەڕەخسێنێت، پێشەنگەی خۆشنووسی ئەم هونەرمەندەش وێڕای دەستخۆشی بۆ تەواوی ئەو شاعیر و نووسەر و ئەو کەسانەی خزمەتێک بە کۆمەڵگە دەگەیەنن، لە هەمانکاتیش ناساندنی تەواوی ئەو کەسانەیە بە تاکەکانی کۆمەڵگە، ئەویش بە نیشاندانی ئەو خۆشنووسیەی کە ئەم هونەرمەندە لە پێشانگاکەیدا خستویەتیە ڕوو.